هەڵوەسە لەسەر پێنج هەواڵی گەرم و سەرنج ڕاکێش دەکەین. مافیایە یان یاریزان. ئەمە هەنع بە مزبریە یاریزانی لاوی مانچستەر یونایتد. هەندێک وێنەی خۆی لە ستۆری ئینستاگرام بڵاو کردەوە نووسویانە بۆی مافیایە یان یاریزان. یەکێک بوو لەو کۆمنتانەی کە زۆرترین سەرنج یانی زۆرترین جار لەسەر ستۆریەکەی نووسراوە. ئەو بەپەلە بەهۆی ئەم کۆمنتەوە وێنەکەی لابدووە. هەنع بەل تەمەنی 19 ساڵە، ئێستا پشووە. هەندێک وێنەی خۆی بڵاو کردەوە و هەرزوو دیلیتی کردن لە وێنەکاندا کە بەر لە سڕینەوەیان جیراون هەنع بەل کە تونسیە بە دەمانچەیەکەوە دەرکەوتووە لە نێو سەنتەری شتەخەکردن بە دەمانچە. وێنەشی دیکەی گرتووە لەگەڵ ژمارەیەک کەسدا وەکو ئەوەی کە لێرە دیارە دەمانچەیان پێی هەموو وەکو جۆرێک لە خۆپیشاندان و ترساندنی خەڵک دەرکەوتون. کارەکە ڕەخنە و گلەی زۆری بەدووە داهاتووە. ڕۆژنامەی دەیلی مەیل ئینگلیزی دەڵێ ئەمە سەرێشەیەکی نوێیە بۆ ئێریک تێن هاگ و دوور نیە ناچار بێت سزای بدات گەرچی ئەو لە تیپی یەکەمی یانەکەشدا یاری ناکات. هەواڵی دووەممان پێمان دەڵێت چی ئاژەڵەکانیشتان بهێنن. یانەی خیرۆنا ئیسپانی دەڵێ ئەمە دەری ناهێنێت. هەر کەسە ویستی بێت بۆ یاری ناچار بێ بیر لەوە بکاتەوە سەگەکەی یان پشیلەکەی یان ئاژەڵە ماڵەکەی لە شوێنێکدا بنێت و کەسێکی بۆ بەکرێ بگرێت. بۆی ئێمە بیرۆکێکی باشترمان بۆ ئەو هەیە و دەشیکەینە منەت بەسەر هەمووانەوە و ڕخراوەکانی ئاژەڵ پارێزیش ستایشی کارەکەمان دەکەن. بیرۆکە کە چییە؟ یانەکە دەڵێ ئێستا پلانێکمان هەیە. هەر کەس هات بۆ یاری یانەکە دەتوانین شوێنێکی بۆ دابین بکەین لە نێو یاریگەدا بۆ ئەوەی ئاژەڵە ماڵەکەی خۆی بهێنێتە ناو یانەکەەوە و بەدڕەحەتی خۆی سەیری یاری بکە. یانەکە پێشتر چی کردووە؟ پێشتر گرێبەستی لەگەڵ کۆمپانیایەکی تایبەت بە خۆراکی ئاژەڵاندا کردووە و دەڵێ کە ئاژەڵەکانتان هێنا هەردای خۆمان خواردنیشیان بۆ بکردن و ئێمەش مەمنونی. ماگوایەر خەریکی چییە؟ ماگوایەر ماگوایەر خەریکی چییە بابزانین؟ دڵنیا پاش ئەو هەموو هەڵاو نوکتە و هێرشە زۆری وەرزی ڕابرد و کرایە سەری و پاش ئەوەی لە یاریدا سەر و جوێلاکی یەک دوو یاریزانی برادەری خۆشکان وەک ڕۆناڵدۆ و پۆگبا، ئێستا هەمووان دەپرسن ئەرێ هاری ماگوایەر لەکوێیە و خەریکی چییە بۆ دیارنێت؟ با من پێتان بڵێم چی دەکات. ماگوایەر پاش ئەوەی لە سەرەتای ئەم هاوینەوە خۆی ون کرد و لە هیچ شوێنێکەوە دیارنەما، ئێستا دەرکەوتووەتەوە کە لەکوێیە لە فەڕەنسایە. بۆچی لە فەڕەنسا؟ چونکە بەتەمایە ژن بهێنێت. وێنەی بڵاو بووەتەوە بە گەڵوژی پاڵێکی ڕووتەوە خۆی پێشان داوە لەکوێ لە ناوچەی شات و دیڤارین لە باشووری فەڕەنسا. لەوێ چووە بە شوێن هۆڵێک داگەڕاوە بۆ ئەوەی ئاهەنگی هاوسەرگیری لەگەڵ خۆشەویستەکەیدا ئەنجام بدات لە هۆڵێکی ئەو ناوچەیە کە هیچێکە لە گرانترین هۆڵەکانی دنیا. ماگوایەر هۆڵێکی گرتووە بۆ یەک شەو بە چارەکە ملیۆنێک پاوەند واتە نزیکەی 30 دەفتەر دۆلار و شتێکی لەم بابەتە و 30 کەسیشی بەتەنیا بان کردووە بۆ ئاهەنگەکە. ئێستا ئیدی ماگوایەر دەبێتە ساحێب ژن. جا دیار نییە. لە جاران ماڵوێرانتر دەبێت و کەتنی نوێ لە یاریگەدا دەنێتەوە یان وەکو عوسمانی بارسلۆنا کەمێک محترەمتر دەبێت لە کاتی یاریکردندا. هەواڵی چوارەم لە ڕووی عەقڵیەوە گونجاو نیە. ئێمە پێشتر هاڵوێستەمان لەسەر ئەم یاریزانە کرد کە ئاندی کارۆلا وتمان یاریزانی لیڤەرپول بووە. با ئەو وێنێشمان پێشاندا کە بڵاو بۆتەوە. ئێستا شتەکە شتێکیکە ڕوویداوە. ئەو کە سەردەمانی یەکێک بوو لە دیارترین هێرشبەرەکانی ئینگلتەرا و لیڤەرپول لە لیڤەرپول یاری دەکرد، ئێستا بە شێوەیەک لێی قەوماوە کەس پێی ناڵێ خۆزگەم بەخۆت. ماوەیەکی زۆرە بێیانەیە و ئەم هاوینە ژنیشی هێنا پاش ئەوەی کە کەتنی نایەوە و خەریک بوو هەموو شتی لێ تێکچێت و لە دەربچێت وەکو ئەوەی کە پێشتر باسمان کردبوو. وتمان وێنەی لەگەڵ کچاندا بڵاو بۆتەوە. کارۆل پاش ئەوەی ئیتر هەموو شتێکی بۆ ساف بووە چۆ بۆ یانەی ئاندەرلەختی بەلجیشی وتوێتی بۆ گرێبەستم لەگەڵدا ناکەن یاریتان بۆ بکەم. ئەوانش وتوویانە وەڵا خۆ خراب نییە، فکرێکی باشە، بەس تۆ تڵپی تەڕ تیاماوە. ئەویش وتوێتی ئای چۆن تیام نەماوە، حەزەکەن وەرن فەحسم بکەن بزانن وەزعی لە شولارم چۆنە، من باڵایەکی ڕێک و جسمێکی جوانم هەیە. یانەکە وتوویانە زۆر باش دەفەرم و بابسین هەنێ فەحس و پشکنین و ئەو شتانە بکەین. ئەگەر ئەنجامەکە باش بوو یەکسەر گرێبەست لەگەڵ دەکەین. بردوانەتە لای پزیشکی یانەکە وتوویانە یەکەم جار عەقڵیمان بۆ فەحس بکە بزانین سەلامەتە و گونجاوە بۆ یاریکردن، چونکە برادرە فترێکی زۆرە باش یاری ناکات. کاتێک دکتۆر فەحسەکەی کردووە و هەندێک شتی لێپرسیوەتەوە و ئیتر لێ وردوەتەوە، دواتر راپۆرتێکی بۆ کارژێڕی یانەکە نووسیوە دەڵێ کورە نەکەن گرێبەستی لەگەڵ بکەن. ئەم برادەرە لە ڕووی جەستەیی و لە ڕووی عەقڵیەوە کێشەی هەیە بە کەڵکی یاریکردن نەماوە. دواین هەواڵی پێنج هەواڵ کۆلارە سەری خوارد. ئەمە لۆکاس باکیتایە، بەرازیلیە و هێرشبەری یانەی ئۆلمپیک لیۆنی فەرەنسیە. چۆتەوە بۆ بەرازیل بۆ لای برادەرە کۆنەکانی یادەوەری و ئەو شتانەیان ژێڕاوەتەوە زۆر دڵیان خۆش بووە. یەکێک لە برادەرەکانی وتوێتی ئەزانن ئێمە بە منداڵی کۆلارە بازی زۆر باش بووین، ئەوە بۆ نەسین سەر و کۆلارەیەک بکڕین و وەک جاران هەڵی دەیمزانین چێ باشتر. باکیتە ئەوان تر وتوانە وەڵا خۆ بیرۆکێکی زۆر جوانە با بڕین. ئیتر هەر یەکە و کۆلارێکی هێنا و دەستیان کردو بە کۆلارە هەڵدان لە شوێنێکی بەرزایی. دیارە جەماعەت باکیتایان دەفع کردووە و وتوویانە تۆ بە منداڵی زۆر مهم بووی لە کۆلارە بازیدا وەک جاران ماوی
او شوتوتی حیفتا نکرد بزانن اساسی دکم لگل کولاری هلدا و رای کردو بو قاسی نخزه یک ریس تقلی محترم لیدا ده بدو یکاو آگای له دنیا نامین کاتگوشی دتو لسر قرویلی خستخانه و توتی او چی رو داوا من سی کم لره دکتور بسر سر یوبون تو یانا هیزنیه ده پانزه تقلی ک لیدا و یک دو ورده پنځه د سو قاسو اوشتانه شکاون همو یبو عملیات دکینو چاک دبیتو هر یک دو ماګنه مالوبا حز دکې دوای برو د سپکرو با کولارا بازی اوی شلو کوتای دا رو یانی چی خوئی بلاو کردو تو